سلام علیکم. علیکە سلام. ئەوە چی بوو بۆ مشەوەشی؟ هیچ وەڵا مشەوەش نیم. بەخێر هاتی فەرمووە مرکە. وەڵاهی قوماشەکانم هێنا بۆم بدوری ها ژنەکەی سەعدیم. وەڵاهی خوشکم ئەمڕۆ مەجالم نیە قسە بکردایە پێشتر ئاگادارە کردمایەتەوانێ. ئەدی کەی نە مەجالت هەیە لۆ من؟ ئەتو قەت مەجالت نەبوو. خوشکم پێش ئەوە ئاگادارم کەرەوە من مەوعیدە بۆ دانم ئەو کاتە بەسەر هەردوو چاوم. وەڵاهی ئەوڕۆ هاتوم ئەوجا قیاسیشم بگرە قوماشەکانیش وەرگرە. بەخوا ئەمڕۆ هیچ مەجالێکم نیە ئیشەڵا ڕۆژێکی تر وەرەوانێ جلەکانم. بەخوا نا دەبێ ئەوڕۆ بمەم پێ بەخوا تازە ناگەڕێمەوە. ئاخر خوشکم ئەڵێم مەجالم نیە بۆ کوێ ئەڕۆی وەرە بۆ کوێ ئەڕۆی؟ خوشکم وەسە وەسە بۆ بە پێڵاوە ئەڕۆیتە ژوورە پێڵاوەکانێ دانێ. باشە باش دایدەنێ. بوەستە خوشکم بوەستە چۆن ئاوا خۆتەکەی بە ماڵی خەڵکە؟ خوشکم داوای لێبوردن دەکەم. ئەوە چ ئوسلوبێکە؟ داوای لێبوردن دەکەم بەس زۆر ماتیتویان بۆ کردوم هەر دەڵێن خەیاتێکی زۆر باشە حەزم کرد زووتر قوماشەکانم بۆ بدوێنێ. پێم وتی مەجالم نییە ئەمڕۆ تێناگەی تۆ؟ بەخوا تەلەفۆن بۆ سەعدی دەکەم پێی دەڵێم دەڵێم خەیاتەکەی کە قوماشتان لە لادە بەغم قوماشم بۆ نادورێ. جا فەرموو بڕۆ پێی بڵێ بەس ئاوا ئوسلوب نییە تۆ خۆتەکەی بە ماڵی خەڵکە جا چیش بە پێڵاوەوانێ. جا ئەوە چیە من حەزم کردوە بۆم بدوری ئەوە کەی کێشەیە؟ خوشکم پێت ئەڵێم ئەمڕۆ مەجالم نیە بەسەر چاو ڕۆژێکی تر بێنەرەوە بۆتە دوورم. بەخوا لێرە ناڕۆم ئە لێرە دادەنیشم ناجوڵێم هەتا قیاسم نەکەی قوماشەکانم بۆ نەدووری ناجوڵێم. ئێستا تۆ ناڕۆی؟ نەخێر ناڕۆم. لا حول ولا قوة الا بالله باشە تەلەفونێکم لێ ئێستێ بۆ قیاسەکەت ئەکەم. ئەوە تەلەفۆن بۆ چێ دەکەی؟ جاوەکەی پەیوەندی بە تۆوە تەلەفۆن بۆ هەر کەسێک. سەلامە. سەعدی؟ لیمۆ. لیمۆ. هەنە هەنە وەی دەیبینم خەونە یا ڕاستیە؟ نا سەعدی ڕاستیە ڕاستی. ئەگەر ڕەشی چۆن تووش بووی قوڕ بەو تەوقی سەرم. باشە نانەکەیان خواردووە سفرەکەیان کۆ نەکردۆتەوە. ئەڵێی خواردنەکەیان لە ژێرا داناوە زۆر بەرزە. سەعدی. هەنارە چییە؟ هەنارە چییە؟ هەنارە چییە؟ هێواش هێواش هەناری چی لە کوێ بۆ خاتری خوا ئەمە حاڵت خوا ئەمە ئوتێلەیە دوکانی قوماشە. ڕەشید. ها. ئەمە چ دەکەم لێرە؟ چی چی دەکەی لێرە سەعدی ئەڵێ ئوتێلە لێرە خەوتووی. کورە ڕەشید کورە خەونێکی گەلە ناخۆشم دیت. کورە و دڵە نەتەقێ سەعدی برای ژنە خەوێ زاوا خەوێ وەڵا خەزوور بمایە بەمان خەبەری نەوە بۆ بابزانی. کورە ڕەشید سەیری ئەم حاڵە منی تیام. کورە ڕەشید ئەوەی بەسەمە قەوما ئەو شەو نییە کردمە شەڕ لەگەڵ هەردووکیان. لەگەڵ کێ؟ لەگە هەنار. خۆزگە ئەمەیان دیار بە قەوم بە هەندی قەوم باس دنیا. کرد هەندی باس کرد هەندی گۆت هەندی گۆت دەتوو ئەو سەمۆ سەفەرە چیە دەکەی لێی تووڕە بوو. لە کێ؟ لە هەناری. تەلەفۆنی لۆ لیمۆی دەکەم لیمۆ درێ ئەوە هەنار دەری کردووی بۆیە دەتەوێ بێ ئێرە یەکسەر تووڕە بووم و نییە گۆتم نابی بچمە کنیان ڕاست هاتم لە دوکانێ نووستم توخوا شتەکی باشم نەکرد. وەڵا ئیشێ باشێ نەکرد عەمری نەمێنێ هەر عەمری نەمێنێ کە کردی بە دوو ژن تۆ بە ژنێ نەگەیشتی تۆ بە وەزعەکە گوریس بە یەک لانە نەگەی نۆرەی دوو لانەیە بە بیلال کەریم بە بیلال کەریم لە تۆ عیناتر و مێشک کە لە شەقترم نەبینیوە لەسەر زەمینە زۆر عینادی ئێ دە کاکە دانی پیانێ دە بڵێ پیاوی دوو ژنە جەرگی کون کونە. کورە وەڵڵاهی وەبیللای وەتەڵڵای ئەو خەونەی ئەمن دیتم ئەرێ وەڵڵا قسەکەت تەواوە پیاوی دوو ژنە جەرگی کون کونە. دە بڕۆ بەخێرهاتی.